هاوڕام لەگەر هەموو ئەو خاڵبەندیانەی کە کردت، بەڵام شتەکەیە دەکرێت کەسەکە بیتم بۆ نمونە یەک لە خاڵەکان کە باست کرد، بۆ نمونە میزاجی ئەو کەسەی کە بزانی داوای لێ دەکەی، ینی قەناعەتی پێ دەکەی، کوبتانی ئەو کەسەی بناسیەوە، ینی بۆ نمونە ئەو کەسە فەیسی نەوعەکە بەڵام وان نییە، ینی سەرت لێ دەشێوێنیتن کو جیای بکەیەوە کە ئەو کەسە میزاجیەکەی. پرسیارێکی زۆر زۆر جوانە، دەستەکانت خۆشبی. چۆن بزانین کەسی بەرامبەر میزاجی باشە؟ ئێستا مە یەک لە خاڵەکان باسی چمان کرد؟ باسی ئەومان کرد کە کەسی بەرامبەر میزاجی باش بی، کاتەکە گونجاو بی، تەواو بی، ئەوجە ئەمە بچین پرسیارەکەی لێ بکەین یاخود بڵێن با بڵێن داواکاریەکەی لێ بکەین، وایە؟ ئەی باشە ئەگەر ئەمن نەمزانی ئەو کەسە چۆن بزانم بارودۆخی باشە؟ بە چ ڕابزانم؟ پرسیار دەکەی کە لەگەڵی دانیشتی تەمەشا دەکەی وا سەرقاڵە ئەوانە، پرسیارەکی لاوەکی لێ دەکەی، ئەوە زۆر دەڵێ مەسەلەن دەرێ ئەگەر مامۆستا بی کەسەکە دەڵێ مامۆستا دۆخت تەواو نییە، بارودۆخەکە چۆنە بەلاتەوە، یاخود دەڵێ جەوت گیرایە یان شتێک لەو بابەتان پرسیاری لێ دەکەی لۆی هەستەکانی خۆی دەربڕی. یان کەسێک دەمەشا دەکەی برادەرتە هاوڕێنە بەیەکەوە، ئەگە بتەوێ ئەوە بکەی دەرێ مەسەن پرسیاری لێ دەکەی دەڵێ هەست بە برسی بوون دەکەی، پرسیاری لێ دەکەی، ئەو یەکسەر خۆی دەکەوتە گۆ، یعنی قسە دەکا، کە قسەی کرد هەستیت بۆ ڕوون دەبتەوە. لەو حاڵەتەی ئەگە قسەی نەکرد ئەوە بزانە میزاجێکی زۆر خراپی هەیە و تەدەخولی ناکەی و داواکاریەکەت هەڵدەگری بۆ جارێکی دیکە. ئەگەر زانیشت بە پێکەنینەوە جوابی دایەوە، بە زەردەخەنەیەوە، یان تۆزەک هەندێک قسە و دەستەواژەی بەکارهینا، ئەو دەستەواژانە تەمەشا دەکەی لایەنی نەرێنی هەیە، خودی خۆت وا هەست دەکەی ئەوە نەرێنیە، یعنی مەسەلەن معاناتی هەیە و معاناتی دەردەبڕی و هەست بە گلەیی زۆر دەکە و بێزارە و لە ئیشەکە و لە وەزعەکە و دۆخەکەی بەدڵ نییە، ئەوە بزانە نابی داواکاریەکەی لێ بکەی، لەبەرئەوەی میزاجی باش نییە، دۆخەکە بەدڵی ئەو نییە.